خات و هەواڵ شتێک لە مێشمە بووە بە مەڕاق لە ڕاپۆرتەکەی بینیم کە دەنگن خۆشە ناشتوانم زۆرە لێ بکەم باشە بە دڵی خۆت بەڵام حەزەکەم لێرە و گوێم لە سەوتە بێ وەکوتم زۆرە لێ ناکەم بەرخاتی جەناب بە موشکلانی هەرەکەم شتێکی بچووک لەوانەیە سەد دەنگیشم تۆزێک شم تاوە نەبێ بەڵام قبولمانە کێشەیە گرنگەوەی گوێمان لە سەوتی تۆ بێ دڵم تانگە و پەرێشانم دەمێکە ژیانم هەردەمەی لانەی خەمێکە ئەمەندا دڵپڕم پێم خۆشە بێک زۆر ببوورە خات و هەواڵ من ویستم تۆ نەگری بە جددی ببوورە خات و هەواڵ من ویستم پرۆگرامەکەم زۆر تایبەت بێت و خات و هەواڵ دڵی خۆش بێن نەک من بیخەمە گریان داوای لێبوردنەکەم خات و هەواڵ من زۆر خۆشحاڵ بووم بە ئامادەبوونت بۆ پرۆگرامی شۆ مەگەزین من حەزم کرد دڵی تۆ خۆشکەم و تۆ نەخەمە گریان بەڵام تۆ لە دوجارە هەرگریان نەبووە داوای گۆرانیەکەم کردە داوای لێبوردنەکەم زۆر سپاس خۆشەویستانم هاتمە کۆتایی پرۆگرامی شۆ مەگەزین بە ئامادەبوونی خات و هەواڵ نازانمەگەر خات و هەواڵ شتێکی مابێ پەیامی خۆت بگەیەنی زۆر سپاسانەکەم دەستخۆشیتان لێکەم بۆ بەرنامە جوانە بەڕاستی داوای لێبوردن لە جەنابتانەکەم دەستخۆشی ئێمە داوای بەڕێزانەکەم لە پشتی کامێرا قورسە زۆر قورسە بەتەئکید قورسە خوا سەبووری دڵە بە زۆر سپاس بە خێربەی سەر چاوەکانم